جێگری سەرۆکی هەرێمی کوردستان بۆ کاروباری سەربازی سەبارەت بەخشانەوەی هاوپەیمانان لە عێراق ڕایدەگەنێت. هێزەکانی هاوپەیمانان عێراق جێناهێڵن و لە هەرێمیش هێزێکی پێشمەرگەی تۆکمە هەیە کە توانی ڕووبەڕووی دڕندترین هێزی سەرزەوی ببێتەوە کە ئەویش داعش بوو. شێخ جەعفەر شێخ مستەفا جێگری سەرۆکی هەرێمی کوردستان بۆ کاروباری سەربازی سەبارەت بەخشانەوەی هاوپەیمانان لە هەرێم لە لێدوانێکدا ئاماژەی بوو. ئێمە پێمان وایە هێزەکانی هاوپەیمانان عێراق و هەرێم بەجێناهێڵن. وتیشی پێکهاتەی عێراق جیاوازی هەیە و بە شیعە و بە سونە و بە کورد هەموو هاوبەشن لە حکومەتی ناوەندیدا. بۆیە پێمان وایە هەرێمی کوردستان ڕووبەڕووی شەڕ ببێتەوە لەگەڵ عێراقدا، ئەوەی کە ئێستا خەڵک پێشبینی دەکات ئەگەر هێزەکانی هاوپەیمانان عێراق بەجێهێڵن، ئەوە شەڕ ڕوو دەدات لە نێوان عێراق و هەرێمی کوردستان. شێخ جەعفەر شێخ مستەفا راشیدیان لە هەرێمی کوردستان هێزێکی پێشمەرگەی تۆکمە هەیە کە توانی ڕووبەڕووی دڕندترین هێزی سەرزەوی ببێتەوە کە ئەویش داعش بووە. لە کاتێکدا یەک سەربازی هاوپەیمانان یان هێزی ئاسمانی هاوکار و یارمەتی دەرمان نەبوون، نە لە شەڕکردن نە لە هەواڵگری. سەرەڕای ئەوەش خەڵکی خۆمان پاراست و بەرگریشمان لە خاچی خۆمان کرد. وەزیری پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند دەستیان بە ئامادەکاریەکان بۆ دەستپێکردنەوەی خوێن نیەم ساڵ کردووە و دەشڵێت داوای کۆبنەوەی لیژنەی باڵای کۆرۆنامان کردووە بۆ بڕیاردان لەسەر خوێن نیەم ساڵ. ئالان حەمە سەعید وەزیری پەروەردەی هەرێمی کوردستان ڕایگەیاندووە دەستیان بە ئامادەکاریەکان کردووە بۆ دەستپێکردنەوەی پرۆسەی خوێندنی نیەم ساڵ، بەڵام چاوەڕێی راپۆرتی وەزارەتی تەندروستی لەبارەی ڕەوشی کۆرۆنا لە هەرێم. وەزیری پەروەردە ئاماژەی بۆش کردووە لە ئایندەیەکی نزیکدا لەگەڵ لیژنەی باڵای کۆرۆنا کۆڵ دەبنەوە و بڕیار لەسەر میکانیزمەکانی دەستپێکردنەوەی خوێندن دەدەن. بڕیارە لە ماوەکانی داهاتوودا پرۆسەی خوێندن لەسەر جەم خوێندنگەکانی هەرێم دەست پێ بکاتەوە لە نێو پۆلدا و وەک ئامادەکاریش بۆ ئەو مەبەستە وەزارەتی پەروەردە بڕیاری داوە کە مامۆستایانی سەر بە وەزارەتەکەی ڤاکسین بۆ کۆرۆنا وەربگرن. لایەنە شیعەکان بژاردەی لێکتێگەیشتن بۆ دواخستنی هەڵبژاردنی پێشوەخت لە عێراق تاوتوێ دەکەن. سەرچاوێکی باڵای شیعە ڕایگەیاند لە کۆبنەوەی چەند ڕۆژی رابردوو سەرکردەی باڵەکانی شیعە بۆ وەڵامدانەوەی مەرجەکانی موقتەدا سەدر بۆ پاشگەزبوونەوە لە بڕیاری بایکۆتی هەڵبژاردن بەشێک لە لایەنەکانی شیعە نەرمیان نیشانداوە لە بەرامبەری یەکێک لە مەرجەکانی سەدر بە دواخستنی هەڵبژاردنەکان بۆ وادەیەک کە نێوماڵی شیعەڕای بکەوێت دەسری. سەرچاوەکە ئاشکرایش کردووە دەرگای دواخستنی هەڵبژاردنی پێشوەختەی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە چەند مەرجێک بکراوەی ماوەتەوە تاوکاتەی نێوماڵی شیعە دەگەنە ڕێککەوتنێ. سەرۆکی دەستگای لووتکە بۆ کاروباری ئاوارەکان ڕایگەیاند لەم ساڵدا 35,000 عێراقی داوای مافی بەنابەرێتیان لە وڵاتانی ئەوروپا کردووە، لەو ژمارەیەش زیاتر لە 70%ی خەڵکی هەرێمی کوردستانن. دەشڵێت خراپی گوزارانی خەڵک و نەبوونی خزمەتگوزاری وای کردووە کە خەڵک بەتایبەت چینی گەنجان پەنا بۆ کۆچ ببن. ئاری جەلال سەرۆکی دەستگای لووتکە بۆ کاروباری ئاوارە و پەنابەران بە دەنگی ئەمریکا ڕاگەیاندووە جارێکی تر هاوشێوەی ساڵانی ڕابردوو کۆچکردنی سەرجەم چین کێژەکان بەتایبەتی گەنجان لە عێراقەوە دەستی پێکردووە بەرە وڵاتانی ئەوروپا بۆ پێی لە ئێستادا کەش و هەوا لەبارە بۆ ئەوەی پەنابەران کە بە شێوەیەکی نایاسایی لە تورکیاوە خۆیان دەگەیەنە وڵاتانی ئەوروپا. ساڵی پار بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و ڕاگرتنی گەشتە ئاسمانیەکان و زەمینیەکان ڕێژەیەکی زۆر کەم گەیشتن بە وڵاتانی ئەوروپا، بەڵام ئەمساڵ جیاوازە ساڵانی ڕابردوو ڕێژەیەکی بەرچاوتر لە ماوەیەکی کاتی زۆر کەمدا کە لە کەناراوەکانی تورکیاوە خۆیان گەیاندووتەوە کەنارەکانی ئیتاڵیا. ئاماژەی بۆش کرد بەپێی ئەو ئامارە سەرەتەی یانەی کە بەردەستمان کەوتوون تا ئێستا زیاتر لە 35,000 کەس خۆیان گەیاندووتە وڵاتانی ئەوروپا و داوەتنامەیان بۆ پەنابەری پێشکەش کردووە. بەدەر لەوانە لە ئێستادا جاری یەکلایی نەبووەتەوە لە وڵاتانی بەلکان، ئەمەش ڕێژەیەکی بەرچاون. هەروەها جگە لەو کەسانی کە لە ئێستادا لە تورکیان بەنیازن بڕۆن، ئەمانەش هەمووی ڕەنگە هەتا کۆتایی ساڵ ڕێژەکە زۆر زۆر لەمە زیاتر ببێت. ئاری جەلال باسی لەوەش کردووە هیچ هاوڵاتێکی هەرێمی کوردستان بەناوی هەرێمەوە لە وڵاتانی ئەوروپا تۆمار ناکرێت. سەرجەمیان بە عێراقی تۆمار دەکرێن، بەڵام بەپێی ئەو ڕووداوە نەخوازراوانەی لە ماوەی ساڵانی ڕابردوو وەک دەستگای لووتکە لە ماوەی 6-7 ساڵی ڕابردوو کە لەگەڵ ئەم بابەتە و لەگەڵ ڕووداوە نەخوازراوەکان بووە دیارە پۆلین کراوە، زیاتر لە 70%ی ئەو هاوڵاتیانەی کە لە وڵاتانی ئەوروپا داوانامەیان بۆ مافی پەنابەری پێشکەش کردووە هاوڵاتی هەرێمی کوردستان بوون. دەربارەی ئەو کۆچبەرەی عێراقیانەی کە لە وڵاتی لیتوانیان و لە دۆخێکی خراپدان، سەرۆکی دەستگای لووتکە وتی ئەو کۆچبەران لە ئێستادا بەڕێیەکی نوێ دەیانەوێت خۆیان بگەیەنن بە وڵاتانی ئەوروپا و دیارە لەلایەن گروپ و باندە قاچاقچییەکانەوە لەلایەن ئەو نووسینگانەی کە کاری پێدانی ڤیزە دەدەن بۆ هاوڵاتیان ڕێگەی جۆرە جۆر دەدۆزرێتەوە، وەک چۆن لە ماوەی ساڵانی ڕابردوو لە تورکیا و ڕێگەی وشکانی هەبوو. پیجی پیوکی نیوز هی مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان نییە. ڕوونکردنەوەیەک لە مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستانەوە. پیجێک بەناوی پیوکی نیوز لە سۆشیاڵ میدیا لە کاتی سپۆنسەرکردنی پیجەکە وا خۆی پێناسە کردووە کە پیجی فەرمی مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستانە. لێرەوە ڕایدەگەنین کە ئەو پیجە هیچ پەیوەندێکی بە مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستانەوە نییە.
یەکێتی نیشتمانی کوردستان بەردەوام پێداگیری کردووە لە چارەسەرکردنی کێشەکانی نێوان هەرێمی کوردستان و عێراق بە دانوستاندن لە چوارچێوەی دەستوور لە پێناو داکۆچیکردن لە مافە دەستوری و شایستەدارایەکانی هەرێمی کوردستان. گرنگیەکی تایبەتی خۆی هەیە لەبەر ئەوەی گۆڕان و یەکێتی کە پێکەوە بە یەک لیستدا ئەبەزن ئەهمیەتێکی زۆر باشی هەیە لۆ پەرلەمانی عێراقی بۆ ئەوەی کۆدەنگێکی باشمان هەبیتن بتوانین داکۆچیەکی باش بین کورسیەکی باش بەدەست بینین بۆ پەرلەمانی عێراقی داکۆچی لە مافەکانی کورد بکاتن. جەنابی کاقوبات کە ئێستا سەرۆکی هاوپەیمانیە ئەهمیەتێکی زۆر باشی هەیە، گرنگێکی زۆر زۆر باشی هەیە و هیوادارین ئەو هاوپەیمانیا درێژەکی باشی هەبێتن بۆ ئەوەی بتوانین پێکەوە خزمەتی کورد بکەین. هاوڵاتیان و کادیرانی یەکێتی لە قەزای چۆمان داوا دەکەن بەرنامە و کاری لە پێشنەی لیستی هاوپەیمانی کوردستان پێداگیری بێت لە داکۆچیکردن لە موچەی فەرمانبەران و بودجە و مافەکانی هەرێمی کوردستان. یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان بە یەکتیم بڕۆنە بەغداد بە دڵنیاییەوە هێزێکی کاریگەرتر و ڕۆڵێکی گەورەتر بەرهەم دەهێنرێت لەسەر دەستەبەرکردنی مافەکانی گەلی کوردستان و بەتایبەتی لەسەر جێبەجێکردنی دەستوری عێراق، ئەو دەستوری کە مافەکانی گەلی کوردستانی تێدا پارێزراوە بەتایبەتی جێبەجێکردنی مادەی 140. هاوپەیمانی نێوان یەکێتی گۆڕان هاوپەیمانیەکی گرنگە بۆ داهاتووی نێوان عراق و کوردستان بۆ دەت ئێستا بەبەرکردنی مافەکانمان بۆ هەلی کوردستان و بۆیە دەداوا لە هەموو لەلایەکەکەین بەتایبەتی ژنان کچان داوایان لێکەنە بەرەو سندوقەکانی هەدەهێنگدان بڕۆن بۆ مافەکانیان. تیمی دانوستانکاری هەرێمی کوردستان بە سەرۆکایەتی قوبات تالەبانی توانی بە سەڵەکی کێشەکانی نێوان هەرێم و عێراق بتوێنێتەوە بە ئاراستەی لێکتێگەیشتن ڕێککەوتن. لەو چوارچێوەشدا لیستی هاوپەیمانی کوردستان هەموو هەوڵێک دەدات لە داهاتوودا کێشەکانی نێوان هەرێم و بەغدا دروست نەبنەوە و بە پێی مادە دەستوریەکان مافی خەڵکی کوردستان بەدەست بهێندرێن. هاوەڕ عەباس، گەلی کوردستان، قەزای چۆمان. لە دوای 84 ساڵ جارێکی دیکە خەلیل ئەفەندی بنیادنەر و دروستکەری باخی شار دەگەڕێتەوە نێو ئەو باخەی کە بەر لە 84 ساڵ دروستی کرد و دار و گوڵ و چیمەنی لێ چاند و پەیکەرەکەی لە نێو باخی شار داندرا. باخی شار دەکەوێتە ناوەڕاستی بازاری شاری هەولێر و لە دامێنی قەڵای هەولێرە. لە ساڵی 1937 کوردێکی بەڕەچەلەک خەڵکی ناوچەکانی شاری وانی باکووری کوردستان بە ناوی خەلیل عەلی ئەحمەد ناسراو بە خەلیل ئەفەندی بە بڕیاری ژمارە 81 ئەو کاتی ئەنجومەنی شارەوانی شاری هەولێر دروستی دەکات. بیدایەتی لە ڕۆژئاوای تورکیا هاتیە، لە شاری وان هاتیە، کوردی وێندر بووە، هاتیتە هەولێری، لە هەولێری جێگیر بوو، ئەو باخەی دروست کردیە. لە هەموو شارەکانی کوردستان داری هینایە، داری هینایە لێرێ چاندیە، بەشەکی زۆریشی ئەوەندە گچکەنەوە باخی شارە، هەتا پشت بازاری نیشتیمان بوو. نووسەرێکی شاری هەولێر باخی شار بە بەشێک لە مێژووی هەولێر لە پاڵ قەڵاو منارە وەسف دەکات. ئەو دەڵێت دروستکردنی باخی شار بەشێکە لە پێشکەوتنی شار بەتایبەت لەو ساڵەی کە باخی شاری تێدا دروست کراوە بە وەرسەرخان بۆ سەردەمی خۆی لە قەڵەم دەدرێت. بێگومان ئێرە سەنتەری شار بووە کە ئەو باخی دروست کردووە. هیچ گومانی تێدا نییە هەموو سەوزاییەک لە هەر شوێنێک بێ ئەوە بەشێکە لە ئاوەدانی و بەشێکە لە پێشکەوتنی ئەو شارە. باخی شاریش شان بەشانی قەڵات و منارە ڕۆژێک لە ڕۆژان جێگە و شوێنی خۆی هەبووە. ئەو خەڵکانەی کە بیر لەوە دەکەنەوە شوێنێک بۆ ئارامی ئینسانەکان دروست بکەن لە شار، ئەوە دەبێتە بەشێک لە پێشکەوتنی شارەکە، دەبێتە بەشێک لە لێهاتووی مێژوو بۆ ئەم شارە. خەلەفەندیش کە هاتووە ئەو کارەی کردووە بێگومان ئەوە سەروەریە کە هەم بۆ خۆی و هەم بۆ مێژووی هەولێر. ساڵەکەشی 1937 بیرکردنەوەیەکی وا دروست بێ لە مێشتی کابرایە کە ئەو هەولێرە هەموو چۆڵ بووە، چۆڵایی بۆ بێتن لێرە باخێک دروست بکاتن، بێگومان ئەوە شتێکی گەورەیە بۆ ئەو شارە و شتێکە لە وەرچەرخانی مێژووی لە بەرەو پێشچوون و لە ئاوادانکردنەوەی ئەو شارە. باخی شار 84 ساڵ بەر لە ئەمڕۆ لەلایەن خەلیل ئەفەندی بنیاندراوە، دەکەوێتە سەنتەری شاری هەولێر
لێساشدا بۆتە ناوەندێک بۆ کۆبوونەوەی ڕۆژانەی خانە نشینانی شارەکە کە جگە لە بەسەربردنی کات باخی شار کتێبخانە و شوێنی وەرزشکردنی تێدایە و چالاکی هونەری و ئەدەبی و ڕۆشنبیری تێدا بەڕێوە دەچێت. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر.